ئێمە کە گەورە بووین بڵین باو باپیرەمان بە هەژاری گەورە بوون ئەگەر دەستیان بکەوتابانیان نان و ماستێکیان ئەخوارد ئەم قەیماغ و ئەم شتانە هەمووی شتی تازەن یانی شتێک نین کە بڵین بە سەدان ساڵە لەسەر سفرەی بەیانیانی ئێمە و ئەسڵەن شتێک بووە کە زۆر زۆر درەنگ درەنگ خوارد خوراوە لە کاتێکا لە ناو عەرەبا بانیان نۆکاوە خورێ لە هەندە منتیقانە لە هەندێک منتیقانە پاقلا ئەخورێت حتا هەندێکیان پاقلە و ڕۆن ئەخۆن کە خۆت لە من باشترە زانین پەلەم باگە لە بدهن لە کوردستانی خۆمانە لە ناوچەی سلێمانی دیسانەوەی کە من ئاگادارم تاو شوێنێک ئاگادارم هەر نان و ماستە هەندێک جار سەر و پێ خوراوە لە نانی بانە بە تایبەتی و کەسانی کە ئیشی قورسی وەکو کرێکاری و ئەوان هاکەن لە کاتێکا لە ناوچەی هەولێریش دیسانەوە ماستە چونکە هەولێر هەر بە ماست بەناوبانگە ئەگەر ئاوا تۆزێک بڕۆین بەرەو ڕۆژهەڵات لە ناوچەی هەورامان خەڵک نانی هەورامی و گوێز و هەنگوین ئەخوا. ماست، نۆک، نۆک، نیسک، گوێز، گوێز، هەنگوین. هەنگوین هەمویان کامیان؟ هەم ئا کامیان فرە جۆر بێ لە هەمووی بەشێکی کەم بخورێ زۆر زۆر باشە چونکە سوودی هەمووی وەرەگری باشە و لەگەڵیشایە سەرچاوەی دانێڵەکە و دانێڵەیەکی باش بێت نانێکی باش بێ باشە و پرۆتینی تیاابێ وەکو وەکو هێلکە وەکو گوێزەکە کە سەرچاوێکی باشە بۆ پرۆتین و هەروەها پرۆتینە ڕۆکەکان وەکو خۆت باسە کرد نۆکە نیسکە ئەمانە هەمویان جاکاکتۆر یەک شتێکی تر هەیە لە علمی با بڵین خۆراکە تۆ کە تەواوی خوار کە بەشە خواردنەکە و کە هەموو بەشەکانی تیا بوو واتە چەوری تیا بوو و کە دەفرەکە و کە هینی تیا بوو چەوری تیا بوو پرۆتینی تیا بوو شەکریشی تیا بوو ئەو کاتە مادە ڕیشاڵەکان زیاتر ئەبن ئەوانەی کە لە ئاوا ئەتوێنەوە ئەوانەی کە لە ئاویشان ناتوێنەوە کاتە شەکرەکەشت بەو شێوازە بەرز نابێتەوە ڕێژەی شەکری خوێنەکە و بەرز نابێتەوە بەو هینە بارحاڵەوەی کە تۆ باست کرد هەر هەمووی تەندروستن.